سلام دەستم کردەوە بە کلاژۆف کلانس دوای ئەوەی کە چەند ساڵێکی باش وازم لێ هێناتەمان ماوەیە خۆم فێر کردەوە تاوەکو فێری شەڕ بمەوە شەڕم بیرچوو بووە ئەم شێوازەم دروست کردووە تەوان درۆپی کڵانی شم پێ نیە هەر ئەمەش تەقریبان تاوانهۆڵێکی دەی بە قوۆتە ماکس نیە بەڵام بە قوۆتە خۆم تەوانەوە کلانەکە شێشتی تیایە دوای یەتە دەرەوە من ئەوەشم پێ نیە درۆپی کلانەکەم پێ نیە جا دوای ماوەیەکی زۆر باش بوو فێری شەڕ بوومەوە ئەتوانم تەختی کەم هەنێ غەڵەتی ژەکەم چکە هینە تەرکیزم زۆر باش نەماوە پێشتر تاوانهۆڵی نۆم بوو نۆی ماکس هیچم تیا نەهێشتە بوو هەموو شکڵەکانیانم شکانە بوو کەچی ئێستا تۆزێ ئەوەیە زەحمەتە لەسەرم یان نازانم دەمێک بۆ یاریم نەکردووە تەرکیزم نەماوە یان پیر بووم نازانم چی مەسەلە بەڵام وەلحاڵ هەرچوانێ بێ غەڵەتی باششم کرد بەڵام تەختم کرد بە ئازایەتی کوینەکە ئەوە یەکەم جار کلان بەتاڵ کەم چکە شەڕکردن بە پێکا و بە بۆلەر ئەو مشکلەی هەیە ناتوانێ هێزی ئاسمانی بشکێنێ ئەبێت ئاگادار بیت چکە ئەگەر تڕۆپەکانی ناوی هێزی ئاسمانی نەبن ناتوانی هیچیان پێ ناگرێ لەگەڵ یاوە بێت تۆ هەتاوەکو تڕۆپەکانی ترێ هەگاتە سەری بۆلەرەکانی کوژێت ئەگەر ببینم بۆلەرم نەما بەڵام ئەوەی باش بوو ئەو دوو پێکایم هەبوو شتێکی وای نەما بۆ ئەوانەی کە مشکیلە بن بۆ پێکا بە تایبەتی هیتن تێسلا ئەوە زۆر مشکیلە بۆ پێکا خوێن سەری ئاترەبالی کوینەکە شم باش بوو خوێنی تیا بوو هیلەرە فریایەکە وێ تر دەردی کابرا هەڵێ تەرتیب بوو تۆزێ شانسم هەبووتیە لە تەختکردنەکەی ئەو تۆزێ لێزانینی تیا بوو خۆی ئەوەی گرنگە نێڵیت پێکاکانە بکەونە دوای بۆلەرەکان ئەگەر ئەوە نەبێت ئیتر شەڕەکە سەرکەوتو بچکە بۆلەرەکان زۆر بەسەری عیشتەکانە شکێن بەڵام زوو ئەمرن وەکو تەبیعەتی ئەرچر و ویزاردیان هەیە ئەوە تەختم کرد دەبڕۆت دەی چەمان نەتاقەتی ئیدتم هێنە تاقەتی هیچ تاقەتی وشتانەم نەماوە بەرزکردن ڕیکۆردەر کامل ئەیکەم بەدەنگ و بەڕەنگ و هەموو شتێکەوە بە یەکەم جار بەڕاستە و خۆی کەم ڤیدۆکە زۆر جوانیش نییە بەڵام هیوادارم بەدڵتان بێت خواتان لەگەڵ